خوێندکارانی پارێزگای کەرکووک دوای تەواوکردنی قۆناغی ئەمەدی و ڕووبەڕووی کێشەیەکی سەرەکی دەبنەوە، ئەوەش بەهۆی ئەوەی کە ناوەکانیان لە زانکۆکانی ناوەڕاست و باشووری عێراق دێتەوە. بەوە تێخۆشیان ئەگەر کێشەکانیان بۆ چارەسەر نەکرێتەوە دوور نییە ساڵێکی خوێندنیان بە فێڕۆ بچێت. ئەندامێکی ئەنجومەنی نوێنرانیش تاکید دەکاتەوە هەوڵ دەدەن بە زووترین کات کێشەی خوێندکارانە چارەسەر بکەن. ژمارەیەک خوێندکاری شاری کەرکووک لە دوای تەواوکردنی قۆناغی ئامادەی و هاتنەوەی ناویان لە زانکۆ لە ئێستادا دووچاری چەند گرفتێک بوونەتەوە بەهۆی هاتنەوەی ناوەکانیان لە پارێزگاکانی خواری و عێراق و بەهۆی خراپی باری ئەمنی ئەو پارێزگانەش ناتوانن سەردانی زانکۆکانیان بکەن بۆ ئەوەی ناوی خۆیان تۆمار بکەن و پاشان بە میوانداری بگەڕێنەوە بۆ شارەکە. ئەمە جگەلەوەی کە بەشێک لەو خوێندکارانە ناوێن لە چەند بەش و کۆلێژێک دەرچووە کە لە زانکۆی کەرکووک نییە و داواکاریشن لەلایەنی پەیوەندیدار کێشەکانیان بۆ چارەسەر بکەن بۆ ئەوەی ساڵێکی خوێندنیان نەفەوتێت. مشكلات معناها مجموعة طلبين تقريبا و 62 طلبة نعم على بغا توتوا اما نطوان برين بو بغا مشكلة معناها نعم على لغات توتوا او قسمي او كلي اي مشكلة بغا توتوني اللي راك موجود نيا اما شتا مجموعة طلبة نطوان برين بو بغا فداو كرم الحكومة هريم كردستان يرمتي مع بدات تاي ستن زاري كوا اتين بور ياسي جامعة بي مالين الين ابيبتن تسجيل كان بغداد اي مش اقبتن تسجيل كان خوما توتانا هو ما نهبي برين ليجك دوام اكين اما نام على كل لغات بغادر شو روشن تسجيل ما كر اسا لغه بيانه كان ما بواتو كا او لغانه هيك سودي كيني بو مولا كركو كيشنيا لا الي برو لا بغا لغه كداغره لغه كي تريا ام سال تفوتي ابي تاجيلك اندامي شي انجمني نونران عراقيش راي دگينت لا رگه لجني خني بالا انجمني نونران او هول ادن بازوترين كات او چشه بو خنكاران چاره سر بكن تاو كو بگرن ول شري كركو خندنيان تاو بكن وتيشي ئەو خوێندکارانەی بەش و کۆلێژەکانیان لە کەرکووک نییە هەوڵ ئەدەین لە ڕێگەی وەزارەتی خوێندنی باڵای هەرێمەوە ئەو گرفتیان بۆ چارەسەر بکەین. وەکو ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئێمە ئامادەین هەموو ئەوەی کار ئاسانیە بۆ خوێندکارە کوردەکان بکەین کە ئێستا ناویان لە شارەکانی خواری و عێراق دەرچووە لە ڕووی کەفالەت و لە ڕووی ئیجرائاتە قانونی و ئیدارەکانە. بۆیە لە هەمان کاتە لجنه تعلیم العالی لنیو پرلمان عراقی سروکی لجنه که برای کل خومن که دکتور شیرکو منگوریا اما مادین اوی که پیویز به بخند کاران بیکین و لهمان کاتا قسمان لگال وزارتی تعلیم عالی کردوه له حکومتی هریمی کردستان که اوانیش به همان شوا آمدهی تاویان در بریوه که او خند کار کردانی لشارکانی خواروی عراق ورژی راون لماوی ام 4 سالی دهاتو وکو استیزافه وکو میوانداری وریان بگرن لزانکوکانی کردستان دا بمرجك اگر هاتو او زانكويا لشاري كركوك نبيت واتا اگر هاتو او زانكويك او خند كاره لشاركاني خوارو عراق تي ورجيداوا لشاري كركوك نبو او زانكويا او كلية نبو او حكومة هريمي كردستان وزارتي تعليم عالي لحكومة هريمي كردستان باليني بيداوين كا او خند كارانا لشاركاني كردستان لشيل سليماني وهولير ودهوك وربجيرين ببن بخند كار وكميوان داري لنيو زانكو كاندا. لەگەڵ ئەوەی هەرێکە لە پەرلەمانی کوردستان و وەزارەتی خوێندنی باڵای هەرێم نووسینگان هەیە لە شاری کەرکووک بۆ بەداداچوون و پرسینەوە لە کێشە و گرفتەکانی هاوڵاتیانی شارەکە، بەڵام ئەو خوێندکارانە دەڵێن سەردانی ئەو نووسینگانەمان کردووە و تاوەکو ئێستا کێشەکانمان بۆ چارەسەر نەکراوە. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک.